جارێکیان پێغەمبەری خوا صلی سەلەم لە نوێژایە سەر بەرز دەکاتەوە فەرمێ سمع الله لمن حمیدە. صحابەیەک لە دوایەوە، پیاوێ لە دوای فەرمێ ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. سبحان اللە صحابەیەک تەنها ناڵێ ربنا ولک الحمد ئەڵێ ربنا ولک الحمد خوایە سوپاس بۆ تۆ. کام حەمد؟ حمدا سوپاسێک، کثیرا زۆر، طیبا پاک، مبارکا پیرۆز. پێغەمبەری خوا صلی وسلم کە دوایی سەلام ئەداتەوە فەرمێ من المتکلم، ئەوە کێ بوو ئاوای وت؟ صحابەکان فەرمێ من. پێغەمبەری خوا صلی وسلم فەرمێ لقد رأيت بضعة وثلاثين ملكا يبتدرونها أيهم يكتبها الأول. فەرمێ 30 و ئەونە مەلایکەتم بینی مسابقە و پەلەپەلیان بوو کێیان زووتر ئەم ئەجرە بنووسێ. چەند مەلایکە؟ 30 و ئەونە مەلایکە. ئەزانن بۆ؟ چونکە حەرفەکان ببژێرن، ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فیه، 34 حەرفە، 34 پیتە، یەعنی هەر مەلایکەیە بۆ یەک پیت هاتووە کە بینووسێ. سبحان اللە لە عەظەمەتی نوێژ، لە گەورەیی کەلیمەیەک کە لە نوێژا ئەوترێ کە سوپاس و ستایشی خوای گەورەی تیا ئەکرێ، 30 و ئەونە مەلائیکە دائەبەزن بە شپرزەیی و بە پەلەپەل هەریەکەو محاولە ئەکا ئەو فەزڵە بۆ خۆی بێ زووتر بینووسێ.